Hello dear students of fifth grade, I hope you're doing well. Today we're going to study indefinite pronouns and question tags. So we're going to study grammar, page 94 and 95 in your class book, unit 10, lesson 3 and 4. سڵاو خوێندکارە خۆشەویستەکانم، هیوادارم هەمووتان باش بن. ئەمڕۆ لاپەڕە 94 و 95ی class book ئەخوێنین کە indefinite pronoun و question tag ە. ئەمڕۆ فێرەبین کە چۆن indefinite pronoun بەکاربێنین. Indefinite pronoun چییە، بۆچی بەکاریەهێنین و indefinite pronoun چۆنە؟ Indefinite pronoun ئاماژە ناکا بە کەسێک یان شتێک، واتە بە تایبەت ناوی کەسێک یان شتێک ناهێنێت. بۆچی ئێمە indefinite pronoun بەکارەهێنین و چۆنە؟ پێشگری any، every، no، some لەگەڵ هەرێکێک لەم وشانە ئەبێت بە indefinite pronoun. Anybody، everybody، nobody، somebody، anyone، everyone، no one، someone، all of them ئەمانە هەمووی indefinite pronoun ن. بۆ ئەوەی کە باشتر لە indefinite pronoun تێبگەین، بزانین چۆن بەکاریە، نمونەی لەسەرەین. سەیری ئەم example ە بکەن. Nobody loves me ئەڵێت کەس منی خۆش ناوێت. Everybody loves you هەموو کەسێک تۆی خۆشەوێت. Indefinite pronouns. Use indefinite pronouns to talk about people, things, and places which we don't name. As the name suggests, indefinite pronouns are pronouns that you don't refer to any specific person, thing, or amount. In another word, they are not specific in which noun they replace. A pronoun is any word that replaces a noun in a sentence. با بزانین indefinite pronoun چییە؟ ئێمە indefinite pronoun بەکارەهێنین بۆ باسکردنی کەسێک، شتێک یان شوێنێک کە نامانەوێت بە تایبەتی ئاماژە بەو کەسە بکەین یان بۆ ئەو شوێنە. بۆ نمونە ئەڵێین someone، واتای someone بە کوردی چییە؟ کەسێک. Something شتێک. Somewhere شوێنێک. There is something wrong with all my inventions ئەڵێ چی؟ شتێکی هەڵە هەیە لە هەموو داهێنانەکانی منە، شتێکی هەڵە هەیە. ئاماژەی پێ نەکردووە شتەکە چییە چونکە نازانێت چییە، بەڵام بە بڕوای ئەو شتێکی هەڵە هەیە لە هەموو داهێنانەکانیە. Everyone، everything and everywhere ئەمانە کە سوور کراوە هەمویان indefinite pronoun. ئەم سیانە لەگەڵ ئەمەش ئەمانەی ئەمبەریش. Everyone هەموو کەسێک، everything هەموو شتێک، everywhere هەموو شوێنێک. There are machines everywhere لە هەموو شوێنێک ئامێری لێیە. There are machines everywhere لە هەموو شوێنێک ئامێری لێیە. نەیوتووە لە کوێ و کوێ و کوێ، وتوێتی لە هەموو شوێنێک، واتە بە تایبەتی ئاماژەی پێ نەکردووە. No one هیچ کەسێک، nothing هیچ شتێک، nowhere هیچ شوێنێک. There is nothing wrong with me ئەڵێ چی؟ هیچ شتێکی هەڵە لە منا نییە. یان دوایی کە گوێتان لەمەگەر لەواتە ئێمە بە جوانتر تێگەن کە مەبەستی من هیچ عەیبێکم نییە، هیچ هەڵەیەک لە منا نییە، هیچ عەیبێک لە منا نییە. Negative sentences and questions. Sentence ی negative و پرسیارکردن. Anyone، anything، anywhere. ئەگەر بمانەوێت پرسیارکەین چۆن پرسیارەکەین؟ Is there anything wrong, Professor? Listen and read. How does Professor feel? Why? Oh, there are machines everywhere. Yes, these are all my old inventions. Oh dear. Is there anything wrong, Professor? I never invent anything good. There is something wrong with all of my inventions. That's not true, Professor. I'm your invention, and there's nothing wrong with me. Here, I made you something to eat. Oh dear. And now, as usual, let's see what is the meaning of these in Kurdish. ئێستاش با بزانین واتای ئەمانە بە کوردی چییە. Oh, there are machines everywhere. چیپ هاتووە ئەڵێ ئەو ئامێری لێ لە هەموو شوێنێک دیارە کە پرۆفێسە مەشغوڵی شتێکە و چەند ئامێرێکی داناوە ئەویش ئەڵێ Yes, these are all my old inventions. Oh dear. ئەویش ئەڵێ بەڵێ ئەمانە هەموو داهێنانە کۆنەکانمن. Is there anything wrong Professor؟ ئەڵێ ئایا هیچ شتێکی هەڵە ڕوویاوە؟ ئەویش ئەڵێت I never invent anything good. من هیچ کاتێ هیچ شتێکی باش بەرهەم ناهێنم. There is something wrong with all my inventions. شتێکی هەڵە هەیە لە هەموو داهێنانەکانی منە. من هیچ کات شتێکی باش داناهێنم. That's not true. چیپیش ئەڵێ نەخێر ئەوە ڕاست نییە. I'm your invention. من داهێنراوی تۆم and there is nothing wrong with me. هیچ شتێکی هەڵەش لە منا بوونی نییە. من هیچ عەیبێکم نییە. Here I made you something to eat. ئەو من شتێکم بۆ دروست کردووی بیخۆیت. سەیری ڕەسمەکە کەن بزان چی بۆ دروست کردووە. Number 3 پێنج دانەمان هەیە شیکاریەکەین یەکەم دانە وەکو هەموو جارێ خۆی کراوە. Has someone seen my keys? Has anyone seen my keys? کەس کلیلەکانی منی بینیوە؟ Put your money somewhere safe. Put your money everywhere safe. ئەڵێ چی؟ پارەکەت بخەرە شوێنێکی پارێزراوە. خۆ ناڵێ پارەکەت بخەرە هەموو شوێنێکی پارێزراوە ناکرێت لە چەند شوێنێک داینێ بەپێی واتا ئەیکەی ئەبێ translate ی کەی بۆ کوردی تەرجومەی کەی بۆ کوردی ئینجا هەڵیبژێری Put your money somewhere safe پارەکە و بخەرە شوێنێکی پارێزراوە So the right answer is somewhere. We've got anything we need for our holiday. We've got everything we need for our holiday. هەموو شتێکمان دەست کەوتووە کە ئەمانەوێت بۆ پشۆکەمان. No one wants to go to the beach in the rain. Anyone wants to go to the beach in the rain? ئەڵێ چی؟ هیچ کەسێ نایەوێت بچێ بۆ سەر بەحر لە کاتی بارانە لەو کاتی بارانە بارێت. کەواتە ئەگەر بڵێ هیچ کەسێک no one. No one wants to go to the beach in the rain. He looked everywhere but he couldn't find his watch. He looked nowhere but he couldn't find his watch. ئەڵێ چی؟ سەیری هەموو شوێنێکی کرد بەڵام نەیتوانی سەعاتەکەی بدۆزێتەوە. سەیری هیچ شوێنێکی نەکرد بەڵام نەیتوانی سەعاتەکەی بدۆزێتەوە. کامیانی بۆ بێت everywhere. I'm bored. I haven't got anything to do. I'm bored. I haven't got nothing to do. من بێزار بووم هیچ شتێ نییە بیکەم. I'm bored. I haven't got anything to do. Number 3 speaking ئەمە ئەگەر مەکتەب هەبووە لە کلاس دەبوایە بەیەکەوە practice ی ئەمەمان بکردایە بەڵام لەبەرەوەی کە ناکرێ skip یەکەین هەتاوەکو کاتێک کە مەکتەبە کرێتەوە و ئەو کاتە بەیەکەوە یینەوە سەر هەمان شت بەڵام لەبەرەوەی کە ئەمە skip ەکەین لێرە homework ێکتان بۆ دانم چەند indefinite pronoun مان هەیە 3 6 9 12 دانەمان هەیە تۆ 10 sentence بنووسە دەدانە لەمانە بەدڵی خۆت هەڵبژێرە بیخەرە دەڕستەوە چونکە ئەم exercise ەش چی کردووە indefinite pronoun ەکانی بەکارهێناوە تۆش لە دەفتەرەکەتا 10 sentence نووسی دەدانە لەمانە بەدڵی خۆت هەڵبژێریت و ئەیخەیتە ڕستەوە. خوێندکارە خۆشەویستەکان ئێستاش Grammar Friend ەکەتان بکەنەوە لاپەڕە 74 Life in the past ژیان لە ڕابردووە. لێرە ئەمە شوێنی ticket کڕینە هاتوون ticket بکڕن دایکیان ئەڵێت everyone's got a ticket هەموومان ticket مان پێیە هەمووتان ticket ان پێیە What would you like to see first یەکەم جار حەزەکەن چی ببینن I'd like to see something about life in ancient Rome من حەزەکەم شتێک ببینم دەربارەی ڕۆمای کۆن دەربارەی ڕۆمای دێرین مەبەستی لە ڕابردووی ڕۆمایە کە ئەو شارە چۆن بوو و چیان هەبووە و چیان لێ ماوەتەوە وەکو یادگاری بۆ ئێستا I don't mind من گوێ نایەمێ I'm interested in everything to do with history. ئەویش ئەڵێ من گوێ نایەمێ من حەزم لە هەموو شتێکە کە دەربارەی history بێ دەربارەی مێژوو بێ. Is there anything from ancient Egypt؟ ئەمی تریش ئەڵێ ئایا هیچ شتێکی لێیە دەربارەی میسڕی کۆن، دەربارەی ڕابردووی میسڕ، دەربارەی میسڕی دێرین، بەم شێوەیە. لە دوای ئەو شەرحێکمان هەیە کە باسی indefinite pronoun ەکە زۆر بە وردی و زۆر بە جوانی. ئەگەر ئێستا تۆ گوێ لەمە بگری هەموو شتەکانی تیایە و جوان جوان تێیەگەی لەم. We use indefinite pronoun to talk about people, things and places that we don't name. ئێمە indefinite pronoun بەکارێنین بۆ باسکردنی کەسێک، شتێک، شوێنێک کە نامانەوێ ڕاستەوخۆ ناوەکەی بێنین. We use indefinite pronouns with some, every and no in affirmative sentences. لە ڕستەی ئاگادارکردنەوەیە کاتێ تۆ قسەیەک ئەکەی بۆ نموونە ئەڵێ everyone's got a ticket لەگەڵ چیا بەکاری هێناوە every باشە every خستۆتە پێش one ەکەوە کاڵی no one is missing no ی خستۆتە پێش one ەکەوە I'd like to see something about life in ancient Rome some ی خستۆتە پێش thing ەکەوە بەم شێوازە کاتە تۆ چوچی بەکارێنی some every no ئەم سیانەمان هەیە بەڵام لە ڕستەی negative و question چیمان هەیە؟ negative و question any بەکارەهێنین anywhere anything anyone تۆ ناتوانی any بەکاربێنی بە شێوازێکی تر تەنها لە negative و question ا any مان هەیە چۆن؟ Is there anything from ancient Egypt؟ پرسیارەکەی بەچی کردووە مادەم لێرە question ە anything anything مان هەڵبژاردووە. I haven't seen anything as interesting as this before. تا ئێستا هیچ شتێکی وا جوان و سەرسوڕهێنەرم نەبینیوە بەقەدەر ئەمە پێشتر. لێرە چیمان هەیە؟ Anything. I haven't. Haven't چییە؟ Negative ە. ئەمەشیان question ە. دایمە negative و question ئەبێت any ەکان بەکاربێنین یان anywhere یان anything یان anyone. بەڵام لەوانەی ترا کە باسی شوێن بکەی somewhere، everywhere، nowhere. کە باسی شت بکەی something، everything، nothing. کە باسی خەڵک بکەی someone، everyone، no one. کەواتە بۆ خەڵک one مان هەیە. Some ئەخەینە پێشەوە یان every یان no. بۆ شت thing مان هەیە some، every، no ئەخەیتە پێشەوە. بۆ شوێن where مان هەیە some و every و no ئەخەیتە پێشەوە. لە negative و لە question یشا any مان هەیە any ئەخەیتە پێش هەر یەکێک لە one و thing و where بۆ negative و question. سەیری ئەم ڕاهێنانە بکەن. ئەڵێ چی؟ سەحبا لە وەڵامە ڕاستەکە. Number 2. We couldn't see Max everywhere. We couldn't see Max anywhere. ئەڵێ نەمانەتوانی ماکس لە هیچ شوێنێ ببینین. باشە ڕستەکە چییە؟ Negative ە. لەگەڵ negative ە چی بەکارەهێنی؟ Every یان any. وتمان لە ڕستەی negative و question any ەکان هەڵەبژێرین. کەواتە ئەڵێین We couldn't see Max anywhere. دووەم دانا ئەمەیان هەڵەبژێرین. باشە. Number 3. Anyone saw the carvings? ئەمە خۆ پرسیار نییە. ئەگەر پرسیار بووە ئەوت کەس carving ەکانی بینیوە؟ Has anyone saw the carvings? بەڵام پرسیار نییە. کەواتە یەکەم بە هیچ شێوەیە نابێت. No one saw the carvings. کەس نەیبینیوە. ڕستەیەکی خەبەریە. هەواڵێکە ئەیاتی affirmative. کەواتە No one saw the carvings. چوارەم و پێنجەم و شەشەم homework ە بۆ خۆت. لاپەڕەکەی ئەوبەر ڕسمێکمان هەیە. جوان سەیری ڕسمەکەکەی بزانی character ەکان چۆنن، چی لە ژوورەکەیە، چی لەسەر مێزەکەیە، چی لە پشت دەرگاکەیە. ڕاهێنانێکی زۆر خۆشە. یەکێکتان بۆ کەم لەمانە. بۆ نمونە یەکەم ئەڵێ there are flowers ئەی بۆ بێ everywhere ئەڵێ لە هەموو شوێنێ گوڵی لێیە. Number 2 there aren't any pictures everyone is چی هەمویان چۆنن هەر هەمویان چۆنن هەمویان دڵیان خۆشە کەواتە everyone is happy هەمویان دڵیان خۆشە بەم شێوازە ئەم ڕاهێنانە شیکارەکەی سەی ڕسمەکەکەیت و لێراش بۆی هەڵەبژێری. ئەمەی تریان Write answers to the questions use no one, nothing, nowhere. ئەڵێ چی؟ جواب بنووسە بۆ پرسیارەکان no one و nothing و nowhere بەکاربێنە. What is behind the door؟ چی لە پشت دەرگاکەوەیە؟ Nothing. The room is empty. هیچ شتێک. ژوورەکە بەتاڵە. هەر کاتێک یەکێکە حەل کرد هەرسێکیان دانێ بیکە بە کوردی بزانە کامیانی لەگەڵا گونجێت. Who is in that room؟ کێ لەو ژوورەیە؟ ئەڵێ چی؟ ئەو ئەڵێ who is پرسیارەکە دەربارەی خەڵک کەواتە تۆ ئەڵێی چی؟ No one کەسی لێ نییە. Everybody's here هەموومان لێرەین. No one Everybody's here بەم شێوەیە ئەم ڕاهێنانە شیکارەکەی ئەوانەی تر بۆ خۆتان. لەدوای ئەو لاپەڕە 76 Number 4 Complete the indefinite pronouns چیەکەیت؟ بۆشاییەکان پڕەکەیتەوە There isn't anything to do here No one has been to the new museum yet Yet کە لە ڕستەیە هەمان بوو واتە ئەو ڕستەیە نێگەتیڤە ئەڵێ چی؟ تا ئێستا هیچ کەسێ نەهاتووە. سەیرکەن لێرەیا هیچ هێمایەکی نێگەتیڤمان نییە کە not ی تیا بێ مەسەلەن didn't بێ هەرچیەک بێ بەڵام کە yet ێ لە کۆتاییا هەبوو واتە ڕستەکە و نێگەتیڤە. Museums are somewhere for people to go in the holidays. Museum شوێنێکە بۆ خەڵک بۆ ئەوەی بڕوا لە ڕۆژانی پشووە. مادەم باسی شوێنەکە where دائەنێین. Somewhere. بەم شێوەیە ئەم ڕاهێنانە شیکارەکەی. دوای ئەو. Number 5. No one went to see the game. We all went home instead. There isn't blank one here. There isn't ئەڵێ چی؟ کەسی لێ نییە لێرە. There isn't anyone here. There isn't anyone here. It was a really good film. One enjoyed it. ئەڵێ فیلمێکی زۆر خۆش بوو، زۆر باش بوو، هەموومان چێژمان لێ بینی. Everyone enjoyed it. چی دانێن لێرە؟ Every. It was really a good film. Everyone enjoyed it. ئەوانەی تریش خۆتان شیکاری کەن. شەشەم. There isn't anything to do here. There is nothing to do here. ئەمە چی کردووە لەم ڕاهێنانە؟ لەسەری پرسیارەکە ئەڵێت Rewrite the sentences with a different indefinite pronoun. چیەکەی؟ Sentence ەکان ئەنووسیتەوە بەڵام indefinite pronoun ەکە ئەگۆڕی. باشە ئەیگۆڕی. ئێستا ئەڵێ There isn't anything to do here. ئەڵێ هیچ شتێک نییە لێرە بیکەین. لەوەی خوارەوە کە خۆی نووسیوێتی ئەڵێ There is nothing to do here. هەر عەینەن مەعنای هەیە هیچ شتێ نییە لێرە بیکەین. واتە تۆ هەر عەینەن ڕستە بە هەمان واتا ئەبێ هەمان واتا بگەیەنێت کە ئەینووسیتەوە و indefinite pronoun ی تیا بێت. باشە ئێستا ئەگەر number 2 بکەین There is no one to talk to. هیچ کەسێ نییە قسەی لەگەڵ بکەین. ئەتوانین بڵێین There isn't anyone to talk to. There isn't There isn't anyone to talk to. یان ئەوەی دوای ئەو There isn't anywhere to eat. هیچ شوێنێک نییە نانی لێ بخۆی. There isn't anywhere to eat. There is nowhere to eat. There is nowhere There is nowhere to eat. There is nowhere to eat. هیچ شوێنێک نییە نانی لێ بخۆی. Number 4. There is nothing in the kitchen. هیچ شتێک لە مەتبەخەکەیا نییە. تۆش ئەبێ دیسانەوە بڵێیتەوە هیچ شتێ لە مەتبەخەکەیا نییە. ئەتوانین بڵێین There isn't anything in the kitchen. There isn't anything in the kitchen. بەم شێوازە تۆش ئەوانەی تر شیکارەکەی تەنها و دوانم بۆ خۆتان هێشتەوە. تکایە گرنگی بەن بەم ڕاهێنانانە لەبەرئەوەی بابەتێکی زۆر ئاسان و زۆر خۆشیشە. Number 7. Circle the correct answer. بازنە بێنە بە جوابە ڕاستەکەیە. Where are my glasses? I can't see them anywhere. عینەکەکەم لەکوێیە؟ ناتوانم لە هیچ شوێنێ بیدۆزمەوە. There is someone downstairs. I can hear a voice. باشە. There is anyone downstairs. I can hear a voice. ئەبێ بڵێ چی؟ وتمان any لە ڕستەی نێگەتیڤ و question ا بەکارێنین کاڵی کاتاڵی there is someone کەسێکی لێ لە خوارەوە توانم گوێم لە دەنگێک بێت. Number 2. I love holiday in all cities. There is somewhere different to go every day. There is everywhere different to go every day. Number 3, 4, 5, 6, 7, 8 هەمووی هەڵبژاردنە، هەمووشیان ئاسانە، خۆتان شیکاری بکەن و بۆم بنێرن. ڕاهێنانی هەشتەم، سەیری ڕسمەکە بکەن، ئەم هەڵبژاردنانەشمان هەیە. یەکەم دانەی خۆی حل کردووە. I'm going to tell you something about life in England 60-65. Life was hard then. Some people in some places were rich, but there were lots of very poor people everywhere. بەڵام لە هەموو شوێنێک خەڵکی فەقیر هەبوو. باسی ژیانەکە لە ئینگلند کە ژیان چۆن بووە، ئەڵێ لە هەموو شوێنێک خەڵکی فەقیر هەبووە، دەوڵەمەنیش هەبووە. ئەڵێ هەنێ شوێن خەڵکی دەوڵەمەنی لێ بووە، بەڵام خەڵکی فەقیرش لە هەموو شوێنە زۆر بووە. The worst thing was the dirt. You couldn't get away from it anywhere. ئەو بۆشایانی تریش کە ئەمێنێتەوە خۆتان شیکاری بکەن. لە دوای ئەو question tag مان هەیە. ئێستا باسی question tag تان بۆ ئەکەم لە سەر class book ەکە. 91. Listen and read. Where do you think they are? These necklaces are beautiful, aren't they? Yes, the Romans had lots of jewellery. We can't take photos in here, can we? No, we're not allowed. Let's go and look at some statues. OK, the Egyptian room is upstairs, isn't it? Yes, come on, let's go. These necklaces are beautiful, aren't they? ئەم ملوانکانە زۆر جوانن، جوان نین؟ Yes, the Romans had lots of jewelry. بەڵێ، ڕۆمانیەکان گەوهەر و زێڕ و ملوانکە و شتی زۆریان هەبووە. We can't take photos in here, can we? ناتوانین ڕەسم لێرە بگرین، ئەتوانین؟ No, we are not allowed. Let's go and look at the some statues. نەخێر، ئێمە ڕێگەمان پێ نەدراوە. با بڕۆین و سەیری هەندێ پەیکەر بکەین. Okay, the Egyptians room is upstairs, isn't it? باشە، ژووری میسریەکان لە نهۆمی سەرەوەیە، وایە؟ وانییە؟ یانی پرسیارەکە ئەڵێ لە سەرەوەیە، وانییە؟ Yes, come on, let's go. بەڵێ، با بڕۆین. Question tag. بزانین question tag چییە؟ Use question tag at the end of sentences to mean am I right or do you agree? ئێمە question tag کەی بەکارەهێنین؟ Question tag لە کۆتایی sentence ا بەکاریەهێنین بۆ ئەوەی ئەو واتایە بگەیەنین کە بڵێ من ڕاستەکەم، ئایا تۆش هاوڕای لەگەڵ منە؟ واتە تۆ پرسیارەکەی دەربارەی شتێک، لەوانەیە خۆت ئەو شتە بزانی، تەنها ئەتەوێ تەئکید بکەیتەوە، ئەتەوێ دڵنیا بیتەوە، یان لە هەنێ کات لەوانەیە بتەوێ زانیاریەک وەرگری دەربارەی شتێک، بەڵام زۆربەی کات بۆ دڵنیا بوونەوەیە. بۆ نمونە ئەڵێ These necklaces are beautiful, aren't they? ئەم ملوانکانە زۆر جوانن، جوان نین؟ پرسیارەکە ئەڵێ وەنیە، وەک وایە بڵێ وەنیە. These necklaces are beautiful, aren't they? لێرە چیمان هەیە؟ Are. ئەی لێرە aren't. هەموو کاتێ لە بەشی یەکەم ئەگەر are بێ، مەسەلەن ئەگەر یەکەم positive بێ، دووەم negative ە، لە question tag ەکە بە negative ی هەمانە. These necklaces are beautiful, aren't they? گەر ئەمە positive بێ، ئەمە negative ە. باشە. Look, the Egyptians is upstairs. Is مان هەیە. Negative ەکەی چییە؟ Isn't it? We can't take photos in here, can we? لێرە can't مان هەیە، ئەمە negative ەکەیە. سەیرکەن لە question tag ەکەیە چییە؟ Positive ەکەیمان هەیە، can't, can, is, isn't. باشە، ئەگەر ئەم negative بێ، ئەم بە positive دانێ، ئەگەر ئەم positive بێ، ئەم بە negative دانێ. سوودی question tag چییە؟ تەنها بۆوەیە کە تۆ دڵنیابیتەوە لە شتێک. دوایەوە چەند هەڵبژاردنێکمان هەیە. You can play piano, can't you? تۆ ئەتوانی پیانۆ بژەنی. Can, can't. We are shopping. ئێمە خەریکی بازاڕکردنین. ئەمە are ە، کورتکراوەیە are، کەواتە ئەڵێ چی؟ Aren't we? He. Couldn't play football. Couldn't. Couldn't. Couldn't not ی لێکەرەوە بێ بە چی؟ بێ بە could. باشە could he? He couldn't play football. Could he? Dad is very funny. Dad is very funny. Is مان هەیە. کەواتە بێ کامیان بۆ هەڵبژێرین negative ی is چییە؟ Isn't. Isn't he? It wasn't very cold yesterday. Wasn't مان هەیە. Wasn't negative ە. ئەی خۆی positive ەکە چییە؟ Was. Was it? And the last one, they can't swim. Can't مان هەیە. Positive ەکەی چییە؟ Can. Can we? بەم شێوازە. Negative, positive, positive, negative. Write four sentences with question tags for your friends. چوار sentence نووسی کە question tag ی تیابێ. لە دەفتەرەکانتانە چوار sentence م بۆ بنووسن question tag بەکاربێنن بەڵام تکایە با کۆپی کتێبەکە نەبێ هەوڵ بەن نمونە بێنەوە لەسەر ژیانی ڕۆژانەی خۆتان لەسەر خوشک و براکانتان با sentence ەکان هی ناو کتێبەکە نەبێت تەنها بچی وشەیەکی لێ بگۆڕی sentence ی تازە هی خۆتان چوار sentence لە دەفتەرەکانتانە لەسەر question tag بۆم بنووسن. خوێندکارە خۆشەویستەکانی من لە indefinite pronoun لە Grammar Friend هەر هەمووی یارمەتیمیان و تەقریبەن نیوەیم شیکار کردووە نیوەکەی تری بۆ خۆتانە و هەروەها لە دەفتەرەکە چەند homework ێکتان لەسەرە ئەویش 10 sentence بوو بۆ indefinite pronoun و چوار sentence ە بۆ question tag واتە 14 sentence هەروەها workbook یشتان هەیە workbook ەکە unit 10 lesson 3 and 4 وانەی سێم و چوارەمی workbook ەکەشتان شیکار بکەن. بەڵام Grammar Friend ئەمەی ئەم لە لاپەڕە 78ەوە کە حەقی بە question tag ەوە هەیە جارێ شیکاری مەکەن جوابی هیچ شتێک مەیەنەوە. لەوانەی داهاتوو ئەمانەتان بۆ خوێنمەوە و جارێکی تر شەرحیەکەینەوە بەیەکەوە question tag شیکارەکەین. لە کۆتایی ئەم ڤیدیۆیە ناوی ئەو خوێندکارانە ئەڵێم کە homework ەکانی وانەی پێشوویان شیکار کردووە و دەستخۆشیەکی زۆرم هەیە بۆ خۆیان و بۆ دایک و باوکیان کە ماندوو بوون لەگەڵیانە. لە کۆتاییە پێم خۆشە دەستخۆشی بکەم لەو خوێندکارانەی کە homework ەکانی وانەی پێشوویان شیکار کردووە. ڕەنج، ڕامان، دالیا، شەم، بەفرین، ئارۆ. دەستەکانتان خۆش بێ و هەر سەرکەوتوو بن. ئارۆ و دالیا و شەم و بەفرین لە یەکەم وانەوە هەتاوەکو ئێستا هەموو homework ەکانیان شیکار کردووە. دەستتان خۆش بێ هەر بژین و هەر سەرکەوتوو بن. تکایە ئەگەر یەکێک لە هاوڕێکانتان ئەمانەی نەکردووە لەبەرەی چەند خوێندکارێ ماوەتەوە ئاگاداریان بکەنەوە بۆ ئەوەی ئەوانیش سوود لەوانەکە ببینن. کاتێکی خۆش bye bye.